بینانی خوشویستی تلویزیونی کۆمەڵە سڵاوتان لێبێ. ئازیزان با بەرنامەیەکی تر لە بەرنامەی ئاسۆی بەرابەریەوە هاتووینەتەوە خزمەتتان. لە بەرنامەی ئەم هەفتەیەماندا لەسەر سەرچاوەی توند و تیژی بەرامبەر ژنان و کۆمەڵگای چینایەتی و پەیوەندی پیاوسالاری و سیستمی سەرمایەداری و هەروەها ئەو کێشانەی کە لە ئیمڕۆدا ڕووبەڕووی ژنان دەبنەوە وا هۆکارەکانی بنەڕەتی سیستەم لەسەر ژنان و چەند پرسیارێکی تر تایبەت بە مەسەلەی ژنانمان کردووەتە تەوەری باسی ئەم بەرنامەیە و ئاراسەی ڕێزدار گۆنا سەعید هەڵسوڕاوی بزووتنەوەی یەکسانی خوازی ژنان دەکەین. هیوادارین کە ئێوەش بینەرانی ئازیز تا کۆتایی لەگەڵمان بن. باش، زۆر سوپاس بۆ بەشداری لە بەرنامەی ئاسۆی بەرابەری. زۆر سوپاس دەکەم. سڵاو بۆ ئێوە و بۆ بینەرانی بەرنامەکەتان. بەڵێ هاوڕێ گۆنا، سەرەتا پێمان بڵێن بە گشتی هۆکارە بنەڕەتیەکان توند و تیژی دژ بە ژنان لە ڕوانگەی ئێوە کامانن؟ هەڵبەت هۆکارەکانی توند و تیژی دژ بە ژنان لە شوێنێک بۆ شوێنێکی ترەوە ئەگۆڕێ. ئەگەر مەبەستی پرسیارەکەتان باسکردن بێ لە هەرێمی کوردستان، ئەوە ئەبێ پێشەموو شتێ ئەوە بزانین کە ئەو توند و تیژیە بەرفراوانە و ئەو ئاستە بەرزیە لە توند و تیژی کە ژنان و کچان ڕووبەڕووی بوونەتەوە بە بڕوای من بەرەنجامی هەلومەرج و بارودۆخێکی ژیانە کە گشتی ترە و هەموو بوارەکانی ژیان و بەشداری ژنان لە ئاستی ئابووری، کۆمەڵایەتی، سیاسی هەموو ئەمانە ئەگرێتەوە. واتە من ئەو توند و تیژیە بە بەرەنجامی بارودۆخێکی خراپ و لە خوارەوەی ژنان ئەبینم لە هەرێمی کوردستانە. بۆ ئەوەی کە ئەمە تۆزێ ورد کەمەوە ئەم قسەیە، ئەبێ ئێمە لێوە دەست پێ بکەین کە جێگە و ڕێگەی ژنان لە باری ئابووریە چییە و لە کۆمەڵگایەک کە ڕێژەی بێکاری زۆر زۆر بەرزەتیایە، ژنان و کچان بە شێوەیەکی بێشومار نەک تەنها بێکارن بەڵکو لە زمنی هێزی کاریشا بە حساب ناکرێن. واتە ئەم هەرێمە یاخود ئەم شوێنە کارێکی ئەوتۆی بە بەشداری ئابووری ژنان نییە لە بەرهەمهێنانە، لە بەزنەی بەرهەمهێنان و با بڵێین ئەوەی کە وەکو کرێکار یاخود وەکو کارمەند لەو کۆمەڵگایە بتوانن بەشداری بەرهەمهێنانی گشتی بکەن، بەشداری گەشەی ئابووری بکەن. ئەمانە بەشێکی تری ئەوەی کە لە باری کۆمەڵایەتیەوە ژنان لە بارودۆخێکی زۆر زۆر خراپان لەبەر ئەوەی بە بڕوای من لە ماوەی 30 ساڵی رابردووە دام و دەستگای دینی بە شێوەیەکی سەیر و سەمەرە لە هەرێمی کوردستانە قەبە کراوە، گەورە کراوە و خیتابەکانی بە گشتی دژی مافەکانی ژنانن، دژی ئازادیەکانی ژنانن و دژی بەشداری ژنان لە بواری گشتیە. واتە زیاتر خیتابی دینی و خیتابی کەلتوری ڕووبەڕووی ئەوەیە کە ژنان بنێرێتەوە ماڵەوە، کە ژنان خەریکی منداڵداری و کاری نێوماڵ و خزمەتی پیاو بن بمانایەک. واتە بەهاکانی پیاوسالاری و بەهاکانی باوکسالاری بەردەوام ئەژێنێتە و زیندووە کاتەوە. لەباری سیاسیەوە ڕاستە ئێمە کۆتامان هەیە بۆ بەشداری ژنان لە بواری سیاسیە، بەڵام بەشداری سیاسی ژنان لە هەرێمی کوردستانە لەلایەکەوە کە لە 130 تێپەڕانووە سەیرەکەین بەشداریەک نییە کە تەعبیر بکە لە ماف و خواست و ئاواتەکانی ژنان یاخود لە بەدیهێنانی نوێنەرایەتی سیاسی ژنان لە نێو دام و دەستگاکانی دەسەڵاتە. ئەو ژنانی کە بەشدارین لە لێرە زیاتر بەرهەمی کۆتایەکی حیزبین، واتە حیزبەکانی لە هەرێمی کوردستان ئەیان نێرنە نێو بواری سیاسیەوە و بەو پێش ئەوان بە مەجبووری ئەبێ بە دوای سیاسەت و کاروکردەی حیزبەکانیانەوە بن کە بە گشتی سیاسەتێکی دژە ژن و پیاوسالارانەیە و ماف و ئازادیەکانی ژنانی نەکردووەتە بەشێک لە کار و کردە و بەرنامەی حزبی خۆی. ئەمانە بە گشتی ئەو بوارە جیاجیانن کە ژنان تایە هەلومەرجی ژیان بەڕێ ئەەکەن. لەلایەکی ترەوە بارودۆخی کۆمەڵگاکە ئەوەندە خراپە، ئەوەندە کێشەی تریتیایە کە خەڵک بە گشتی کێشەیە کە مەسەرەی توند و تیژیە لە بەرامبەر ژنان و کچانە بە بچووکتر یاخود کەمتر سەیرەکە لە چاو ئەو کێشانەی تر کە لە کۆمەڵگا هەیە، وەکو نەبوونی موچە، نەبوونی خزمەتگوزاریەکان، نەبوونی تەندروستییەکی باش لەم کاتەیە بەتایبەت لە کاتی کۆڤید 19.
کە تەنگی بە ژیانی خەڵک هەڵچنیوە لەو شوێنەیە. ئەما بەگشتی لە هەرێمی کوردستان بە بڕوای من ڕیشەکانی تند و تیژی بەرامبەر بە ژنان و کچان ئەگەڕێتەوە بۆ ئەم بارودۆخە ناهەموارە، بارودۆخە نایەکسانە، ئەم بارودۆخە پیا و سالارە کە بە هەموو شێوەیەک بەسەرسەری ژنانەوە ڕاگیراوە وە لە سەرەوە تا خوارەوەی کۆمەلگا، واتە لە نێو دەستگا سیاسی و دەستگاکانی نێو سیاست و دەسەڵاتەوە هەتا دێتە خوارەوە بەدام و دەستگا بچووکترەکان، بۆ سەرجادە و بۆ ناو خێزان باڵی کێشاوە بەسەر ژیان و سەلامەتی ژنانە و بووەتە ئەنجامی ئەوەی کە زۆر بە ئاسانی لە بەرامبەر بە ژنان تند و تیژێکی بەرفراوان لە هەموو جۆرەکانی لەلایەن خێزان و لەلایەن کۆمەڵگاوە بەرپا ببێت. هاوڕێ گۆناوەی کێوە باسان کرد لەسەر ژنان لە هەرێمی کوردستان بوو، ئەگەر باسەکە بەرفراوانتر کەین، یانە بەگشتی لە تەواوی مەسەن دنیا باسکەین، چۆن باسی ئەکەن ئێوە تند و تیژی لەسەر ژنان؟ ئەگەر من لە تەواوی دنیا باسی کەم، من پێم وایە مانەوەی تند و تیژی بەم ئاستە بەرزە لەسەر تاسەری دنیایە لە بەرامبەر بە ژنان و کچانە. ڕاستەوخۆ پەیوەندی هەیە بە دنیا و سیستەمی ئابووری و سیاسی سەرمایەداریەوە بە شێوەیە کە ئەم سیستەمە لە پێناو قازانج پەرستی خۆی، لە پێناو زیادکردنی کەڵەکەی سەرمایە و قازانج کە هەدەفی سەرەکیەتی، توانیوێتی هەموو جۆرێک لەو بارودۆخە کۆمەڵایەتیانە، لەو ئامرازە دواکەوتووە نەریتی و دینی و پیاوسەلارانە بەکاربێنێ لە هەر جێگەیەکی دنیایە بە دژ بە ژنان، و ئەمە یارمەتی یاوە کە دەسەڵاتی خۆی، دەسەڵاتی ئابووری و سیاسی سیستەمەکەی ڕاگرێ و پایەیەکی قایم بێ بۆ هێشتنەوەی شێوەی بەرهەمهێنانی سەرمایەداری. ئەگەر لەسەر ئەمە تۆزێک بڕۆم، مەسەلەکە لە تەواوی دنیایە ژنان تەنانەت لە ئەوروپایە و لە وڵاتانی غەربیە کە لەلایەکەوە ژنان گەیشتوون بە باڵاترین ئاستی با بڵێین یەکسانی لە نێو یاساکانە، ئازادیەکانیان تاڕادەیەکی زۆر، تێکشکانی پیاوسالاری بە مۆدێلە کۆنەکەی، بەڵام لەگەڵەوەی شاسەیرەکەین ژنان ڕوبەڕووی سێکسیزم ئەبنەوە، ڕوبەڕووی هەڵاواردنی جنسی جۆراوجۆر ئەبنەوە لە وڵاتەکانە. بۆ نمونە کەمی کرێی ژن لە چاو کرێی پیاوە هێشتا مەسلەیەکی گەورەیە لە هەموو وڵاتانی دنیایە، وەکوتم لە وڵاتانی ڕۆژئاوایشە. سێکسیزم و بەکارهێنانی ژن و جەستەی ژن وەکو کاڵا و بەکارهێنانی ڕۆڵە جێندەریەکان کە با بڵین سەپاندنی ڕۆڵی جێندەری مێینە وەکو ئەوەی کە ژن کەسێک بێ پێویستی بە پاراستن بێ، کەسێک بێ کە زەعیف بێ، کەسێک بێ کە توانای کارکردنی نەبێ، کە ئیشی سەرەکی ئەو چوونەوە ماڵەوە و بەخێوکردنی ماڵ و منداڵ بێ. ئەمانە خیتابی جۆراوجۆرن کە بزوتنەوەی جۆراوجۆری دواکەوتووی پیاوسالارانە و کۆمەڵایەتی لەنێو هەموو کونجوکەلەبەرێکی ئەم دنیایە بەرامبەر بە ژن بەکارهێنن. بەڵام ئەوەی کە وای کردووە ئەمانە زیندوو بمێننەوە و ئاسەواریان لەنێو کۆمەلگا لە ناو نەچێ سەرباری ئەو پێشکەوتنەی کە هەیە لەنێو کۆمەلگا جیاوازەکانە، بە بڕوای من قازانج پەرستی و سیستەمی ئابووری بەرهەمهێنانی سەرمایەداریە کە بە پێی زۆر لێکۆڵینەوەی ئەکادیمی و جۆراوجۆر سەلماندوویەتی کە ئەم سیستەمی ئابووری سەرمایەداریە و بەتایبەت لە 40 ساڵی ڕابردووە لەگەڵ هاتنی شێوەی با بڵێین جیهانگیربوونی سەرمایەداری و نیولیبرالیزم، توانیوێتی پیاوسالاری وەک ئامرازێکی زۆر بەهێز بەکاربێنێ بۆ کەمکردنەوەی کرێ، بۆ نادنەوەی ژنان بۆ ماڵەوە، بێکارکردنی بێشوماری نەک تەنیا ژنان بەڵکو پیاوانیش، بۆ بێنرخکردنی کارێک کە پێوترێ کاری ژنانە، بۆ نمونە ئەو کارانەی کە خزمەتگوزاریە، ئەو کارانەی کە کاری پاکردنەوەیە، کاری تەندروستییە، کارە لە بواری خوێندرە، ئەمانە ئەو کارانەن کە پێیان ئەڵێن کاری ژنانە و کرێکانیان لە کەمترین ئاستایە بەتایبەت وەکوتم لە هەموو کونجێکی دنیا وایە، بەڵام لە وڵاتانێک کە هێشتا سیستەمی کۆمەڵایەتی پیاوسالاری و دابونەریتی کەلتوری و دینی زاڵە بەسەریە، ئەم ستەم و پلەدوویەی ژنان لە خراپترین ئاستیایەتی. و من دووبارەیەکەمەوە تند و تیژیە کە هەیە لەسەر ئاستی دنیایە بە بەرهەمی ئەم بارودۆخی ژنان، بارودۆخی ئابووری، بارودۆخی بەشداری و دەنگیان لە نێو سیاسەتە و بارودۆخی کۆمەڵایەتی کە بەسەریان ئاسەپێنراوە. بەڵە هاوڕێ گۆنایە،
اتوانین بیژین لهر کوێک ژنێک هەبێت توندوتیژی هەیە هەتا کاتێک سیستمی سەرمایەداری و پیاوسالاری حاکم بێ توندوتیژی لەسەر ژنانە هەر ئەمێنێتەوە بەڵێ بە دڵنیایی من پێم وایە ئەو شتە ئەو قسەی ئێوە زۆر دروستە لەبەر ئەوەی وەک گوتم سەرمایەداری لە کاتێکا کە پێشکەوتنی سەیر و سەمەرەی بەدەستهێناوە لە دنیایە بەڵام سیستەمە کۆمەڵایەتیەکانی پێش نەخستووە بە پێچەوانەوە بەڵکو ئەو پێشکەوتنەی کە پێشتر لە پێش چل ساڵەوە پێشەوە کە کۆمەڵگاکانی بەشەری بەخۆیەوە ئەبینی لە دابینکردنی ماف و ئازادیەکانی ژنان لە دابینکردنی فرسەتی کار لە دابینکردنی فرسەتی سەربەخۆبوونی ئابووری ژنان و هەموو ئەو بەرنامانەی کە پێشتر هەبوون دنیای ئەمڕۆی سەرمایەداری وردە وردە ئەم مافانەی سەندووەتەوە وردە وردە کەمی کردوونەتەوە و خیتابی پیاوسالارانە خیتابی دواکەوتوانە لە هەر جێگەی بۆی بکرێ ئەگەر کەلتور بێ ئەگەر دابوونەریت بێ ئەگەر خیتابی دینی بێ بەکارێ هێنێ بۆ پاساوهێنانەوە بۆ ئەم بارودۆخە کە بۆ ژنانی کرێکار و بۆ ژنانی بێکاری دروست کردووە لەسەر ئاستی دنیایە بۆیە من ئەو قسەیە زۆر دروستە سیستەمی سەرمایەداری ئەمڕۆ بەرپرسی یەکەمە لە بارودۆخی کە ژنانی تیایەوە بۆ پێش بەرپرسی یەکەمە لە توندوتیژی بەرامبەر بە ژنان و کچان بەڵێ سپاس هاوڕێگۆنە پایە سەرەکیەکانی توندوتیژی لە بەرامبەر ژناندا لە ژێر سایەی سیستەمی ئابووری و سیاسی سەرمایەداری چین من تەخریبەن لە وەڵامی پرسیاریەکەمان زیاتر بە جۆرێک ئاماژەم بەوە کرد سەرەتا ئەوەیە ئێمە بێت تێبگەین سیستەمی بەرهەمێنانی سەرمایەداری سیستەمی ئابووری سەرمایەداری کە ئێستا سیستەمێکی جیهانگیرە واتە خۆی کردووە بە هەموو کونجوکەلەبەرێکی ئەم دنیایە و هەروەها کۆمپانیا و با بڵێین کۆمپانیا ترانسناشنالەکان توانیویانە لەم پەڕی ئەوروپاوە بۆ ئەو پەڕی ئاسیا کارگەی بەرهەمهێنان و با بڵێین کاری خۆیان لە زنجیرەی بەرهەمهێنانە یەک پێگرتووە واتە بۆ نمونە بەشێکی زۆر لەم کۆمپانیا گەورانەی جیهان لە کاتێکا کە بەڕێوەبردنیان لە ئەوروپاوەیە بەڵام کارگە و شوێنی کاری شوێنی بەرهەمهێنانەکانیان وا لە وڵاتانی ئاسیایە وا لە وڵاتانی ئەفریقایە لە زۆر وڵاتانی لاتین ئەمریکایە بەم پێیە توانیویانە لە ڕێگەی نەهێشتنی هیچ جۆرە یاسا و ڕێسایەکی پارێستنی مافەکانی کرێکار پاراستنی مافەکانی ژنان پاراستنی مافی دایکایەتی پاراستنی چۆڵەی تەئمینی کار بۆ ژنان و بۆ کچان و بۆ کرێکار بەگشتی ئەمانە نەماوە لەبەردەم وەکو لەمپەڕێ لەبەردەم ئەم شەریکاتانە لەبەردەم ئەم کۆمپانیا جیهانیانان نەماوە بۆ شێوەی بەرهەمهێنانیان بە جۆرێکە کە ئەتوانن کەمترین ئاستی کرێبن بەڵام زیاترین قازانج بکەن لە بەرهەمهێنان زیاترین بۆ نمونە ئەوان بەرهەمەکانیان لە وڵاتانی ئاسیا ئەهێنن کەمترین کری پێێن لەوێ بەرهەمهێنن بەڵام لە وڵاتانی ئەوروپا ساغی ئەکەنەوە یا لە وڵاتانی خۆرەڵاتی ناوەڕاست ساغی ئەکەنەوە ئەیفرۆشنەوە بە بەرزترین قیمەت مانای ئەوەیە کە ئەمان لە پێناو زیادکردنی قازانج ئەمە پایەیەکی زۆر سەرەکی سیستەمی سەرمایەداریە کە چۆن ئەتوانێت ژنان لە خوارەوە ڕاگرێ بارودۆخی ژیانی ژنانی کرێکار ژنانی بێکار ژنانی ماڵەوە لە خوارەوە ڕاگرێ بەوەی کە کرێیان لە کەمترین ئاستایە کرێی ئەو ئیشانی کە یکەن لە کەمترین ئاستایە دووەم لە ڕێگەی جۆری ئیشەوە جۆرێک لەو ئیشەی کە ژن ئەیکا کە پێڵێن ئیشی ژنانە و ئێستا پیاوێکی زۆر زۆریش ئەم جۆرە لە ئیشی بەسەرا سەپێنراوە کرێکارێکی زۆر بە پیا و ژنەوە بەڵام کاتی ئەڵێن ئیشی ژنانە بە مانای ئەوەی کە ئیشێکە بەهاکەی زۆر کەمە شان ئەیا لە کاری نێوماڵ کە بەهای هەر نییە لە نێو سیستەمی بەرهەمێنانی سەرمایەداریە کارێکی بێبەهایە کارێکی خۆڕاییە کە ژنان بە زۆری ئەیکەن ئەمە بە بڕوای من ئەم پایە ئابووریە ئەتوانێت ڕیشەیەکی سەرەکی پایەیەکی سەرەکی چەوسانەوە و پلەدووی ژن و بەو پێ توندوتیژی لە بەرامبەر ژنانە لە ژێر سایەی سیستەمی سەرمایەداریە ڕاگرێ ئەمێنێتەوە ئەوەی لە باری کۆمەڵایەتیەوە وەکو وتم پێشتر ئەم سیستەما لەژێر ناوی ئەوەی کە
بۆ نمونە خەڵک کەلتوری جیاوازی هەیە، خەڵک دینی جیاوازی هەیە، خەڵک بیرورای جیاوازی هەیە، تەنانەت مافە سەرەتایەکانی ئینسانی، مافە بنەمایەکانی ژنانی خستۆتە ژێر پرسیارەوە لە جێگەی جۆراوجۆر. بۆ نمونە چیتر بەرگری ناکا لەوەی کە ژنان ئەبێ مافی دایکایەتیان هەبێ لەسەر کار، ئەبێ ماف و ئیجازەی تایبەت بە دایکایەتیان هەبێ، ئەبێ دایانگا هەبێ بۆ ژنانی کرێکار و ژنانی کارمەند و ئەمانە، یاخود ئەوەی کە پێویست ناکە ژن هەمیشە بەوە دامرێکە کاری یەکەمی کاری نێو ماڵە، بەڵکو ئەو ئەتوانێ بەشداری لە بوارەکانی ئابووری و کۆمەڵایەتی و سیاسی بکە و ئەو ئامرازانەی بۆ دابین بکرێت کە یارمەتی ئەیا بۆ بەشداری. بەڵام سیستەمی سەرمایەداری ئەمانەی هەموو بردوێتەوە، هەمووی سەندوێتەوە لە خەڵک، هیچ جۆرە بودجەیەک یاخود پارەیەک نایەوێت سەرفکە لەم شتانەی لەم ئامرازانەی پێویستەکە بۆ هاندانی ژنان بۆ نێو مەیدانی کار، بۆ یارمەتی ژنان بۆ ئەوەی لەباری ئابوریەوە سەربەخۆ بن. بەو پێیە ژنانی هێشتۆتەوە بە شێوەیە کە ئەوان بۆ بژێوی خۆیان، بۆ نان و ئاوی خۆیان هەمیشە بگەڕێنەوە بۆی ئیعتیماد بە پیاو بکەن، و بەو پێش کاتێک ئیعتیماد بە پیاوەکەن لەباری ئابوریەوە، ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە جێگە و ڕێگەی کۆمەڵایەتی ئەوان ئەوەنەی تر بێتە خوارەوە، دەسەڵاتیان لە نێو خێزانە کەمتر بێتەوە، ناهاوسەنگی ئەو ناهاوسەنگی کە پیاو سالاری لە مێژوویەکی دوورودرێژە هێناوێتی لە ناو خێزانە، سیستەمی ئێسای سەرمایەداری ئەم ناهاوسەنگیە پیاو سالاریەی سەقامگیر کردووەتەوە لە نێو خێزانە، بەوەی کە ژنانی والێ کردووە بۆ بژێوی خۆیان ئیعتیماد بە پیاو بکەن، ئیعتیماد بە کاری پیاو بکەن. یعنی ئەتوانین بێژین ببوورە دامەنە قسەکەندا، ئەتوانین بێژین پیاو سالاری و سیستمی سەرمایەداری پەیوەندییەکی عەمیقیان هەیە بۆ مانەوەی خۆی سیستمی سەرمایەداری لە پیاو سالاری ئیستفادەکە وەکو ئەبزارێک. بەڵێ بەڵێ، بەدڵنیایی لە هەر جێگەیەک ئەم سیستەمە سیستەمی پیاو سالاری ئێمە زانین کە ئەتوانێت چەترێک بێ بۆ زۆر ئامرازی تر. بۆ نمونە تۆ لە هەندێک جێگەی دنیا خیتابی دینی ئەتوانێ پیاو سالاری سەقامگیرکا لە کۆمەڵگایەکە جێگیرکا، وەکو چۆن ئێستا لە هەرێمی کوردستان یاخود لە وڵاتێکی وەک عێراق یا لە وڵاتێکی وەکو وڵاتانی خۆرهەڵاتی ناوین، چۆن دینی ئیسلام بۆتە ئەو ئامرازەی کە بەکارهێنرێ بۆ ئەوەی ژنان لە ماڵەوە دانێەوە بەکارهێنرێ وەکو ئامرازی سەقامگیرکردنەوەی پیاو سالاری. لە جێگەی تری دنیایە جۆری ترە، بۆ نە سێکسیزمە، بۆ نمونە ئەتوانێ مەسلەی ئەتنیک بێ، مەسلەی تەنانەت لە وڵاتانی ئەوروپایە مەسلەی نەبوونی چۆڵەی نەبوونی هاوڵاتی بوون، مافی هاوڵاتی بوون، واتە پەنابەر بوون، ئەمانە هەمووی ئەتوان ئامرازی جۆراوجۆر بێ کە بارودۆخێک ئەسەپێنێ کە ژنان مەجبوورەکە بەوەی سیستەمی پیاو سالاری قبول بکەن، و نەک قبولی کەن بەڵکو ڕێگەیەکیان نەبێ بۆ دەرباز بوون لێی. سەرمایەداری و پیاو سالاری باوەشیان کردو بە یەکا لەم سەردەمەیە، و سەر پیاو سالاری لە فۆرمی دین، کەلتور، دابونەریتی دواکەوتوو پیاو سالارانە، و تەنانەت لە شوێنێکی وەک هەرێمی کوردستان دابونەریتی خێڵەکی توانیوێتی ئەم ئامرازە زۆر زۆر بەهێزە بێ بۆ مسۆگەرکردنی قازانجی بەرهەمهێنانی سەرمایەداری. بەڵێ، سپاس هاوڕێک گۆنا. چۆنیەتی بارودۆخی ژیان و گوزەرانی ژنان بە تایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست دوای ئاڵوگۆڕی سیاسی ناوچەییەکان، ئایا گۆڕانکاریەک بەسەر وەزعی ژناندا هاتووە؟ من پێم وایە ئەگەر گۆڕانکاریەک هات بێ، گۆڕانکاریەکی زۆر دژبەیەکە، زۆر سەیرەکەی دژبەیەک وەستاوەتەوە. بۆ نمونە لەلایەکەوە جیهانگیربوونی سەرمایەداری، کرانەوەی بازاڕەکانی خۆرهەڵاتی ناوەڕاست و عێراق و ئەوڵاتانە بەڕووی دنیای دەرەوەیە، بڕێک لە بە مەجبوری بڕێک لە هوشیاری گشتی هێناوە. خەڵک دەستی ڕاگەیشتووە بە ئینتەرنێت، خەڵک دەستی ڕاگەیشتووە بە ئینفۆرمەیشن و زانیاری جۆراوجۆر، و بە شێوەیەکی سەرسوڕێنەر نەوەیەک دروست بووە کە هوشیاریەکی گشتی هەیە لەسەر ئەوەی کە مافی مرۆڤ چییە، لەسەر ئەوەی ئازادیەکان چییە، لەسەر ئەوەی کە جۆرێکی تر لە ژیان ممکنە بۆ ئینسان، جۆرێکی تر کە ئینسان ئەتوانێت بێتە دەرەوە لە چوارچێوەی دابونەریتە کۆمەڵایەت، با بڵێن چوارچێوە بەرتەسکەکانی دابونەریتە کۆمەڵایەتیەکان و خیتابی دینی و دواکەوتوویی و پیاو سالاری و هەموو ئەمانە. لەلایەکی ترەوە هەرەم جیهانگیربوونەوەی وای کردووە کە ژنان بە مەجبووری هاتوونەتە نێو مەیدانی کارەوە. ژمارەیەکی هەر سەیری هەرێمی کوردستان کە ئەم دیاردەیە ئەبینی بە شێوەیەکی
زۆر زیاتر لە هەموو کاتێ ژناوان لە دەرەوە لە نێو سیاسە تا بەشداریەکەن چوزانم لە بازارەکانە دوکان ئەکەنەوە شۆفێری تەکسی ئەکەن بزنس و کاری بابلین تایبەت بەخۆیان ئەکەنەوە لە نێو کەرتەکانی تەندروستی و خوێندن و هەموو ئەمانە بە فراوانی وجودیان هەیە لە دەرەوەی ماڵ. ئەمە بە جێگەیەک بەڵام لەم لایشەوە سەیرەکەی دەسەڵاتی سیاسی دەسەڵاتی کە دەسەڵاتی سیاسیە و وە قۆرخی بابلین سەرچاو ئابوووریەکانیشی کردووە بەردەوام خەریکە خیتابێکی کۆنەپەرستی دواکەوتووانە ئەیاتەوە بە گوێی کۆمەڵگایە. بۆ نمونە من دووبارە مەجبورم هەرێمی کوردستان بە نمونە بێنمەوە وە نمونەی تریش زۆرە لەمە. ئەوەی کە تۆ ژمارەی مزگەوتەکانت زۆر زۆر زیاتر بێ لە ژمارەی کتێبخانەکانت، ئەوەی کە تۆ هەمیشە ئازادیەکی تەواو بێ بە خیتابێ کە دژی ژنە، دژی مافەکانی ژنە، دژی ئازادیەکانی ژنە، بەردەوام هاوار لە ژنانە کابرۆنەوە ماڵەوە خەریکی خزمەتکردنی مناڵەکانتان و هاوسەرەکانتان بن. ئەوەی کە من ئەم ئامارە هەمیشە ئەڵێمەوە ئەوەی کە لە 1986 ژن لە هەرێمی کوردستان کە تەمەنی لە سەر و 15 ساڵەوەیە ئەسن وا حسابی ناکەن کە بە دوای کارە ئاگەڕێ بەس لە بەرەوەی ژنە، واتە لە نێو هێزی کارە حساب نین، ئیتر بکاری هەبێ یا بێکار بێ، تەنها لە 1940 ژنان حسابەکرێن بەوەی کە بە دوای کارە ئەگەڕێن. ئەمانە هەمووی ئەو جۆرە خیتابانن کە ئێوێ ژن بەرەو دواوە بەرێتەوە، واتە ئەم دوو گۆڕانکاریە کە سەرمایەداری هێناوێتی دژ بەیەکن لەلایەکەوە ژنی هێناوەتە دەرەوەی ماڵ، بواری جۆرە و جۆری بۆ کردوەتەوە کە بتوانێت بەشداری بکە، داهێنانەکانی خۆی بێنێتە پێشەوە، کار بکە، بژێوی خۆی دابینکە. بەڵام ئەمانە پێویستی بە مافی زیاترە، پێویستی بە ئازادی زیاترە، پێویستی بە جێگەوڕێی کۆمەڵایەتی و سیاسی باشترە. لە کاتێکا خیتابی دەسەڵات ئەوەیە کە نە بە پێچەوانەوەیە ئێوێ هەرچی زیاتر زۆر زۆر دژ بەم گۆڕانکاریە ئێوێ ژنان بنێرێتەوە ماڵەوە، ئێوێ جارێکی تر ژنان بە بێکار حساب نەکرێن لەو کۆمەڵگایە، ئێوێ بەشداری نەکەن لە داواکردنی کار و موچە و خزمەتگوزاریەکان و داواکردنی مافی خۆیان بۆ ئەوەی کە کارێکیان هەبێ لەو کۆمەڵگایە، یاخود دابینکردنی بۆ نمونە مافەکانی دابینکردنی دایەنگا بۆ ژنانی کرێکار، دابینکردنی ئیجازەی دایکایەتی. هەموو ئەمانە بووە بە خەون و خیاڵێک، ئەیانێ بیکەن بە خەون و خیاڵێ بۆ ژنان لە بارودۆخێکی ئەمڕۆیە. بەڵێ، هاوڕێک گۆنا، یاسا مەذهبیەکان چ کاریگەریەکیان لەسەر ژیان و خەباتی ژنان هەیە؟ هەرچەند باسی شتان کرد، بەڵام حەزەکەم زۆرتر لەسەری باسی کەن. من ئەمەوێ ئەو شتە دووبارە بکەمەوە، هەڵبەت دەوری دین لە شوێنێک بۆ شوێنێکی ترە گۆڕێ. بۆ نمونە ئەگەر تۆ باسی جمهوری ئیسلامی ئێران بکەیت، ئەوە زۆر جیاوازە، یاخود باسی وڵاتێکی وەک سعودی عەرەبیە بکەین، یاخود باسی هەرێمی کوردستان بکەین. ئەمانە دین من زیاتر وەکو ئامرازێک ئەیبینینەوە کە ئامرازێکە چینی دەسەڵاتدار لە هەر جێگەیەکە ئەتوانێ بەکاری بێنێ، ئەتوانێ بەکاری بێنێ بۆ چەند شتێک. یەکێ لەوانە نادنەوەی ژنان بۆ ماڵەوە وەکردنیان بە کابانی ماڵ، دانانیان بە ژنی ماڵ، واتە کاری سەرەکی و ئەرکی سەرەکی ئەوان لە ژیانە، لە بواری ژیانە زیاتر مانەوەی لە ماڵەوە. ئەمە یەکێکە لەوانەی خطابی دینی زۆر زۆر باش ئەم ئەرکە جێبەجێ ئەکا بۆ سیستەم و دەسەڵاتی سەرمایەداری. خیتابی دووەمی ڕازیبوونی خەڵکە بە بەشی خۆیان، ئەتوانێ خەڵک بەهۆی دینەوە بڵێ کە ئەمە بەشی منە لە ژیانە، خەڵکی هەژار، خەڵکی کرێکار، خەڵکی زەحمەتکێش، ژنان، لاوان. ئەگەر قەناعەت بکەن بەو خیتابەی کە دین پێیانەڵێ کە ئەمە بەشی تۆیە لە ژیانە، ئەمە بەشی تۆیە و خوا ئەوانەی بە تۆیە و هەر ئەمەیە و خەڵکێکی تر کە هەزارها ئەوەندەی تۆی هەیە، ئەوە بەشی خوایە بۆ ئەو خەڵک بەمە دوورەکەیتەوە لەوەی کە ناڕزایەتی دەربڕێ، لەوەی کە بچێتە سەرجادەکان، لەوەی کە ئەم دەسەڵاتە بەرپرس بکە لە نەهامەتیەکانی خۆی. دێمە سەر ئەوەی پرسیارەکەی تۆ لەسەر یاسایە. یاسا دینیەکان هەرو کارە ئەکا. بۆ نمونە من بڵێم لە هەرێمی کوردستانە زۆر کەس ئەڵێ ئێمە یاسای دینیمان نییە، بەڵام هەمانە یاسا دینیەکان بە شێوەیەک هێشتا جێگەی خۆی کردوەتەوە لەگەڵەوەیە چەند گۆڕانکاریەک ڕوویاوە. بەڵام بۆ نمونە هەتا ئێستا لە یاسایە بەشی میراتی ژن میوەی پیاوە، واتە کاتێ میراد دابەشەکرێ ژن میوەی بابلین خوشکێک میوەی براکەی بەرەکەوێ. ئەمە یەکێکە لە یاسا دینیەکان کە مافی ژنی و چەوسانەوەی ژنانی ڕاگرتووە. مەسلەی هەروەها یاسا دینیەکان ئەتوانێ بۆ نمونە یاسایەکی کە
کە بەڕاستی ئینسان هەر ئینسانێک کە ویژدانی تیاێ ناتوانێت تەسەوریشی بکە ئەو یاسایی کە ئەگەر کەسێک ئەگەر پیاوێک دەست درێژی سێکسی بکاتە سەر کچێک ئەگەر ئەم کچە بخوازێ ئەوە ئەو پیاوە سزا نادرێ لە سەری زۆر جار ژنان ئەبنە کۆیلە ئەبنە چۆڵی ئەبنە قوربانی ئەوەی کە ئەبێ هاوسەرگیری لەگەڵ ئەو کەسە بکەن کە دەست درێژی کردوتە سەریان ئەمە یاسایەکی دینی ئامانە و چەندین جۆری تر بۆ نمونە مافی تەلاق و جیابوونەوە یەکێ لەو مەسلە گەورانەی کە ژنان بەدەستیەوە ئەناڵێنن مەسلەی زەواجی دینییە بە پێی دینی ئیسلام بەتایبەت کە تۆ مافی جیابوونەوە بە تەواوی لە دەستی پیاوایە تەنها ژن لە کاتێکا لەژێر چەند مەرجی زۆر قورسە ئەتوانێت داوای جیابوونەوە بکە و ئەگەر داوای جیابوونەوە بکە ئەبێ بە تەواوی واز بێنێ لەوەی لە کاتێکا کە کاری نییە کە هیچ بژێوەیەکی تری نییە بەڵام ئەتوانێ ئەبێ بە تەواوی واز بێنێ لە هەر جۆرە مافێکی دارایی لە نێو بابڵی پەیوەندی هاوسەرگیریە هەیبوو بێت پێشتر بۆی بەڕسمی ناسێنرابێت واتە خیتابە دینیەکان یاسا دینیەکان هەمیشە دەوریان هەیە لەوەی کە ئینسان نایەکسان ڕاگرن و چین و توێژەکانی کۆمەلگا بەش بەشکەن بۆ ڕەگەزی جیاواز بۆ ئاستی جۆراوجۆر بۆ چینی جیاواز و بێمافی بچەسپێنن شەرعیەت بە بێمافی بن و تەنانەت بیرمان نەچێت یەکێ لەو شتانەی کە یاسا دینیەکان کە زۆر گرنگە لەم مەسلەیەکە باسیەکەین ڕەسمیەتدانە بە توندوتیژی بەرامبەر بە ژنان واتە پاساوهێنانەوە بۆ توندوتیژیەکی بەرفراوان کە لە بەرامبەر بە ژنان و کچان هەیە بیرمان نەچێ ئێمە بەشێکی زۆر لە پیاوان ئەو توندوتیژیەی کە ئەیکەن وەکو مافێکی خۆیان ئەیکەن وەکو پراکتیزەکردنی مافی خۆیان بەسەر ژنەوە یاخود بەسەر مناڵەوە ئەیکەن و بە مافی خۆیان ئەزانن ئەگەر ئاسی توندوتیژیەکە لە جێگەیەکە نەبێکە بۆ نمونە ئەم یاسا دینیە بە جەریمەی بزانێ یاخود بە تاوانێکی گەورەی بزانێ ئەو کەسە هیچ سزایەک نادرێ بە تایبەت کاتێ توندوتیژیەکی نەفسیە یاخود توندوتیژیەکی مادیە یاخود تەنانەت توندوتیژی سێکسی لە نێو هاوسەرگیریە بە هیچ جۆرێ بە پێی یاسای دینی بە توندوتیژیەکی سێکسیدا نامرێت و ئەمانە زۆر شتی تر ئەتوانین بڵێین کە یاسا دینیەکان ئەتوانن ژنان بە تەواوی لە نایەکسانی و لە ژێر ستەم و چەوسانەوەی سیستەمێکی نایەکسانی کۆمەڵایەتی ڕاگرن بەڵێ هاوڕێ گۆنا ژنان چۆن دەتوان خۆیان ڕێکخراو بکەن هەر وەکو ئاگادارن تەنانەت لەسەر ڕێکخراوی تایبەت بە ژنان مشتومڕی زۆر هەیە و بۆچوونی جیاواز زۆرە بەڵێ بەڵێ ڕاستێکی ئەوە پرسیارە گەورەکەیە بۆ هەمومان کە ئێمە لە بەرامبەر ئەمامووستەم و چەوسانە و نەهامەتی و ئەم هەلوو مەرجی ژیانە کە باسمان کرد کە لەسەر ئاستی جۆراوجۆر کارەوێ چی بکەین ژنانە بێ چی بکەن سەرەتا ڕێکخراوبوون کلیلە و هەمومان ئەزانین کە بوونی ڕێکخراوی فراوانی ژنان کە ژنان لە دەوری خواست و داواکاریەکانی خۆیان لەو ڕێکخراوانە کۆ ببنەوە و لەوێوە بڕیاری ئاکشن و خۆپیشاندان و ناڕەزایەتی دەربڕینەکانی خۆیان بن ئەمە کلیلە بۆ ئەوەی کە هەنگاوێ بچینە پێشەوە لە باشترکردنی بارودۆخی ژنان ئەوەی کە ژمارەیەکی زۆر لە ڕێکخراوی ژنان هەیە ئەمە هەموو وەکو ئێوەتان مشتومڕێکی زۆری لەسرە ئێمە لە ئێستاە دوو جۆر لە ڕێکخراوی ژنانمان هەیە لە هەرێمی کوردستان بەشی هەرە زۆری ئەوانەی کە پیانەوە تری ڕێکخراوی ژنان لە ڕاستیە ڕێکخراوی لەوانەیە تاکەسی بن لەوانەیە ڕێکخراوی سێبەری حیزبەکان بن بە تایبەت حیزبە دەسەڵاتدارەکان ڕێکخراوهایەکن کە هیچ جەماوەرێکیان بە دەورەوە نییە هیچ جۆرە کار و خزمەتێک بە ژنان ناکەن تەنها دروست کراون بۆ ئەوەی وەکو لەگەڵ ئەم بابڵین هەڵمەتە بێشومارەی دروستکردنی ئەوەی کە پیانەوە ترێ ڕێکخراوی کۆمەڵی مەدەنی یاخۆ ڕێکخراوە ناحکومیەکان ئNGOکان بە تایبەت لە هەرێمی کوردستانە ژمارەیەکی زۆر و بێکار و کردە هەن بەڵام ژمارەیەک لە ڕێکخراوی ژنان هەن کە بە بڕوای من لە هەرێمی کوردستانە جێگیر بوون ئەمانە ئەو ڕێکخراوانن کە خزمەتگوزاری زۆر زۆر گرنگ و پێویست ئەدەن بە ژنان بە ژنانێک کە تووشی توندوتیژی ئەبنەوە کە ئەکەونە بەر هەڕەشەی کوشتن و لێدان و توندوتیژی خێزانی ئەو خزمەتگوزاریانەی ئەم ڕێکخراوانە ئەیدەن زۆر زۆر گرنگن بۆ پاراستنی ژیانی ژنان بەڵام ئەم ڕێکخراوانە ناتوانن جێگەی دەوڵەت بگرنەوە ناتوان جێگەی دەسەڵات بگرنەوە بۆیە ئەوانەی کە بۆ نمونە لە کوشتنی ژنێکا یا لە ئازاردانی ژن و مناڵدەکا یەکسەر یەخی ڕێکخراوەکانە گرن ئەمە چۆن ئەڵێ لێ
هێرانەوە بەرپرسیارەتی بۆ جێگایەکی هەڵە بەرپرسیارەتی لە بەرامبەر توندوتیژی و یاخود نەهێشتنی توندوتیژی لە کۆمەلگایەکە ئەگەڕێتەوە سەر دەسەڵات و دام و دەزگای حکومڕانی لەو دەسەڵاتەیە. لەبەرەوەی ئەوان پێویستەکە کە هەم بودجێی فراوان تەرخانکەن بۆ نەهێشتنی توندوتیژی، ئەوان پێویستەکە کە بۆ نمونە دام و دەزگای فراوان و پەناگا بۆ ژنان و شێوەی یارمەتیدانی ژنان و بیمەی کۆمەڵایەتی بۆ ژنان و منداڵان کە قوربانی توندوتیژین دابینکەن. ڕێکخراوەکانی ژنان بە بڕوای من ئەو ژمارەکەمە لە ڕێکخراوی ژنان کە بەتایبەت من باس لە هەرێمی کوردستانەکەم کە خزمەتگوزاری ئەیەن وە هوشیاری بڵاوەکەنەوە لە نێو کۆمەڵگایە ئەوان کاری خۆیانەکەن، بەڵام لە بەردەم بەربەستی زۆر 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 گەورە و بەهێزی سیستەمی دادوەری، یاساکان، نەبوونی بودجە لەلایەن دەسەڵاتەوە، بیروکراسی لە نێو دام و دەزگاکانی دەسەڵات بەرەوەی ئەم جۆرە بەربەستانن. ئێمە بەداخەوە کە بینە سەر ئەوەی کە یەکەم جار باسم کرد کە ژنان پێویستیان بە ڕێکخراوی فراوانی جەماوەری و سیاسی هەیە کە بتوانن لە خوارەوە ژنان کۆکاتەوە بۆ داواکردنی ماف و خواستەکانیان، ئەمەمان نییە جارێ لە هەرێمی کوردستان. ئەم جۆرە لە ئەزموونمان هێشتا نەکردووە، هەروەکو چۆن بە بڕوای من ئەم کۆمەلگایە لە زۆر بواری ترا هێشتا نەیتوانیوە ڕێکخراوی جەماوەری پیشەیی، ڕێکخراوی کرێکاری، ڕێکخراوی قوتابیان، ڕێکخراوی جۆراوجۆر دروست بکات کە بتوانێت لە باری سیاسی و جەماوەریەوە نوێنەرایەتی ئەو توێژەیە ئەو چینەی کۆمەلگا بکە. ئێمە لەم بارەوە کۆمەلگایەکی کەم ئەزموونین، کۆمەلگەیەکی تازە فێرە بین، تازە دێنە سەر ئەوەی کە چۆن کۆلێکتیڤانە پێکەوە هەوڵ بین ڕێکخراو بین بۆ ئەوەی کە مافەکانمان لە دەستی دەسەڵات بسەنین هەتاوەکو ڕیفۆرمی جۆراوجۆر بکرێەوە. ژنانیش هەر پێویستیان بەمەیە، هەروەکو چۆن کرێکاران و کارمەندانی بەشی تەندروستی و بەشی خوێندن و بەشی کارگەکان و بەشی کارەبا و هەموو ئەمانە پێویستیان بە ڕێکخراو بوونە، ژنانیش پێویستیان بەم جۆرە لە ڕێکخراوە کە جەماوەری بێ و لە باری سیاسیەوە نوێنەرایەتی لە خواست و داواکاری و نەهامەتیەکانی ژنان بکە و هەوڵ بە بارودۆخی ژنان لەسەر ئاستی جۆراوجۆر چاک بکە. ئەمجا لەسەر ئاسی توندوتیژیش بارودۆخی ژنان بەرەو باشترە چێ. هاوڕێ گۆنا، ڕۆڵی پیاوان چییە لەو بزوتنەوە یەکسانی خوازانە؟ بەڵێ، ڕۆڵی پیاوان ئەوەیە کە لە پاڵ خەباتکردن بۆ باشترکردنی گوزەران و ژیانی خۆیان وەکو کرێکار، وەکو کارمەند، وەکو موچەخۆر، وەکو ئەوەی کە داوای خزمەتگوزاریەکانەکەن، هەر ئاوا مەسلەی ژنانیش مەسلەی یەکسانی ئەوان لەگەڵ ژنانە بە مەسلەی خۆیان بزانن. بەڵام ئەمە هەروە لە خۆیەوە نایەت، پێویستی بە بەرپرسیارەتی گەورەیە لەمبارەیەوە لەسەر ئاستی تاک و لەسەر ئاستی کۆمەڵیشە و پێویستی بە هەڵپێکانی ئەم جۆرە ئەم مەیدانە جیاوازانەی خەباتە. بە بڕوای من پیاوان لەلایەکەوە بەداخەوە کە زۆربەی زۆری بکەری توندوتیژی پیاوانن، لەمبارەیەوە ئەوان ئەتوانن ئەو پیاوانەی کە ژمارەیەکی زۆر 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 پیاوە، ئەتوانن بڵێم زۆرینەی پیاو لە کۆمەلگایە خەڵکی توندوتیژ نین، ئەمانە ئەتوانن ڕوبەڕووی توندوتیژی ببنەوە، ئەتوانن لەسەر ئاستی جۆراوجۆرە دەوری خۆیان کەمپینی جۆراوجۆر بکەن، کاری جۆراوجۆر بکەن لەو بارەیەوە، و هەروەها شانبەشانی ژنانێک کە خەباتەکەن بۆ وەستانەوە بەڕووی توندوتیژیە ئەوانیش بێنە مەیدان، ئەوانیش قسە بکەن بە ئاشکرا. و هەیشە بە بڕوای من ژمارەیەکی باش لە پیاوان هەیە کە بەرگری لە یەکسانیەکەن، بەرگری لە ئازادی خوازیەکەن، و ئەوانە توان دەوری گەورە بگێڕن لەگەڵ ژنانە، بەتایبەت لە کۆمەڵگەیەکی وەک کوردستانە کە پەیوەندی کۆمەڵایەتیەکان پەیوەندیەکی زۆر نزیکن، ئیندیڤیدوالیزم واتە تاکگێرایی هێشتا نەیتوانیوە تەواوی ئەم کۆمەلگایە لەبەرێک بترازێنێ وەکو لە هەندێک شوێنی تری دنیایە. کاری کۆلێکتیڤ، کاری پێکەوەی و ئیستیفادەکردن لەو ئینێرجیەی لە ژنان و لە پیاوان لە چینە چەوساوەکان و لە خەڵکی ستەمدیدەیە هەیە، ئەتوانێ پێکەوە بۆ ماف و ئازادیەکان و بۆ سەرجەم خواستەکانی توێژە جۆراوجۆرەکان کار بکات، لەوانەش ماف و ئازادیەکانی ژنان و یەکسانی نێوان ژن و پیاو. بەڵێ هاوڕێ گۆنا، بەگشتی ئاستی تێکۆشان و بزوتنەوەی یەکسانی خوازی ژنان بە تایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست و کوردستان چۆنە؟ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بە بڕوای من ژنان بەشداریەکی فراوانیان هەبوو لە بەتایبەت دەگەر تۆ باز لە سەردەمی بەهاری عەرەبیە و ئەوەی پێڵن بەهاری عەرەبی باسی بکەی، هەتا مەسەلەن ساڵی پار
او خو پیشان دانو نارضایتی یعنی که لبغا و شارکانی خواروی عراق بو نشانی دا که جنان زور زور بفراوانی بشداریان کرد لسر جاده بون و خریکی نارضایتی در برین بون. هرچند اتوانم بلم هشتا ایما خوانی خطابی چی بجوره که تایبت به با فمینیستی یا خود تایبت به بمافو خواستو داوکاریکانی جنانه و اما نبوین بلام لگل اویشا جنان وکو بشیگ لچینی کری کر و شینی زحمت کش و خلقی ستم دیده لنی وکو ملگایا وکو بشیگ که نهامتیکانی بابلین شر و نهامتیکانی قیرانی آبوری و که شی جورا و جوری خزمت گزاری هم لحرمی کردوسان هم لعراق لسر شانی اوانا حتون بجداریان کردوه لحرمی کردوسان لنیو خوبشان دانکانا بینی و مانا که جماره ایکی زور زور برتای جنان حد دوینه و پیره لنیو خوبشان دانه نارزاتی کانا بردوان بجداریان کردوه. بلام اما نتوانم بلیم استی بزوتنوی جنان بزوتنوی ایکی جنان که جماوری و سیاسی تعبیل خواست و داوکاری کانی جنان کان نیمان اما تناند لچاو زور ولاتی تراکا خلق لوانه پیوابه ایم لوان باشترین یا خود بارودو خیجیان لحره میکردوسان لوی باشتره هشتا بزوتنوی جنان لدواتره لچاو امانه بونمونه من باسی او بکم لأفغانستان که زور کس پیوایه که زور کس پیوایه که بارودو خیجنان لوی خرابتره وگ لحره میکردوسان که لوانه لزور ووابه بلام اوان ابینی بزوتنوی که جنان یعنی کات جنه که کجره اچنه جر کفنکی با سر قبران جنان خویان ایبن با سر قبران جنان خویان اینی جن سیرکی جورگ لحاو پشتی حاو پشتی جیانی حاو پشتی لوکالی لنیو خویانا امانه انه هیا و بزوتنوی که جماوری انه هیا که جنان کو ابنوا با خواستو دوا کاریکانی خویان لحرمی کردوسانا ایمه هشتا اما من نیا پیشتر ازمون من هبو پیشتر رخراو من هبو پیشتر کر من کردو لسالی نو تکانا لچند ساله لو بروا بلام لاسته امانه برو نمان رویشتون و تنها کار من تنها ریگه لبردم مانه اویه که حول بین بزوتنوی که لمجورا بجینین و درستی بکین و بلای هاور گونا فرمو فرمو نیو وکو پرسیاری آخرم دبی چی بکینو چون دکریل دجی ام هوکارانه بوستین من پیام وای سرتا اما ابیت یگیشتنی خو من بگورین لوی که چون خباتکین لبرام بر امیا من سرتا و باس یوم کر ابی اما تندو تیجی و کبر انجامی هلو مرجی کی گشتی ترو فراوانتر کبو جنان دروس کراو ببینین لسی سالی را بردوا خباتی اما بابلین رخ راو کانی جنان هل سراوان و چالاکوانی ما فکانی جنان خباتی بو چقی بستوا لدوری وستانه و برام بر بتندو تیجی هل بدنا حقا نبولن باري ولا بروي تندو تيجي امنا لأستيكي برزايا امنا دبر فراوانا كشتني جنان لسر مسلي ناموس و شرف ازاري و تندو تيجي خيزاني همو جورا نها بابلين جورا كاني تندو تيجي ختنا نازان بزور بشودان اوان ده زور بوا بمجبوري اما فوكسو چقبستوي خبات من لسر مسلي كم كرنوي تندو تيجي بوا لسر جنان لکات یکا ایما بوارکانی تر من بجه هشتوا بویا من قسکم اویا ایما ابی امتی گیشن من بگورین ابی خباتی ایما گشت گیرتر بی ابی لبران بر باشتر کردنی بارو دوخو هلو مرجی جیانی جنان بی لباری آبوریه و ابی بو باشتر کردنی بجداری راستقینی اوان بی لنیو که سیاسی کانا ابی لپیناو پالنانو چالی دروس که پالنان با کلتور و دابونری تو خطاب دینی دعا کوتو کنه پرستو پیاو سالارانه و به کبر دوام و کو جهرک اکره با میشکی تاکه کانی کاملگایا که جنی خستو تا کنجی مالوا که جنی دور خستو تا ولنی و بواری گشتی و ایوه او کارب که ابه لوات لسر استی کاملایتی لسر استی آبوری لسر استی سیاسی و انجا لسر استی اوی که ایم بردوام ابه برانبر بتوندو تیجی بوستی نوا و هوشیاری بلاو که نوا و وزه که فراوان لو کاملگاه که هیا که خباته که با باشتر کرنی جیانی انسان بگشتی لو وزه استفاده بکین و خبات با ما فکانی جنان با یکسانی جنو پیاو حال پیکین لگل ام بزود نوانه تر لگل ام جو ام میدانانه تر لخباته ببروه من کلیلی سرکوتنی ایمل لمایه که او جنانی دین سرجاده با ایداوه موچب کن
ئەبێ هەرو ژنانە بۆیان گرنگ بێ داوای نەهێشتنی تون و تیژی لەسەر ژنان بکەن، هەرو ژنانە بۆیان گرنگ بێ داوای بەشداری ڕاستەقینەی ژنان بکەن لە بواری ئابووری و بەڕێوەبردنی کۆمەلگایە، هەرو ژنانە بۆیان گرنگ بێ کە دژی دەستدرێژی سێکسی و گێچەڵی سێکسی لە شوێنی کار و لە شوێنی ژیانە لەسەر ژنان بکەنەوانێ. کەی توانیمان هەناو بنین بەرەو ئەم جۆرە لە تێگەیشتن، بەرەو ئەم جۆرە لە ئاسۆی بیرکردنەوە، و پێم وابێەوە بتوانین لەسەر ئەمە کاری فراوان بکەین، هوشیاری بڵاو بکەینەوە. ئەو کاتە پێم وایە ئەتوانین کە جەماوەرێکی بەرفراوانی ژنان هەر لە ژنی ماڵەوە، هەتا ژنی کرێکار، هەتا ژنی کارمەند، هەتا ژنی کوتاڵفرۆش و ئەوەی کە لە بازاڕ و لە شوێنە جۆراوجۆرەکانە کارەکە پێکەوە بێنینە دەرەوە و لە بەرامبەر بە توند و تیژی لەسەر ژنان و کچان، و بۆ مافی یەکسانیەکی فراوانتری ئابووری و سیاسی کۆمەڵایەتی خەبات بکەین. بە بڕوای من ئەمە ڕێگەکەمانە. بەڵای هاوڕێی گۆنا سەعید، سپاس بۆ بەشداری لەم بەرنامەیە. سپاس بۆ ئێوەش، سپاس لاو ڕێزم بۆ ئێوە و بینەران جارێکی تر. بەڵای بینەرانی خۆشەویست، ئەوەی کە بینیتان لە بەرنامەی ئەم هەفتەی ئاسۆی بەرابەریدا گفتوگویەک بوو لەسەر سەرچاوەی توندوتیژی بەرامبەر ژنان و کۆمەلگای چینایەتی و پەیوەندی پیاوسالاری و سیستمی سەرمایەداری و هەروەها ئەو کێشانەی کە لە ئیمڕۆ ڕوبەڕووی ژنان دەبنەوە و هۆکارەکانی بنەڕەتی ستەم لەسەر ژنان بە میوانداری بەڕێز گۆنا سەعید، هەڵسوڕاوی بزوتنەوەی یەکسانی خوازی ژنان. هیوادارین کە جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی خۆشەویست بێت. تا بەرنامەیەکی تر و هەفتەیەکی تر، کاتێکی خۆش بۆ هەموو لایکتان.